بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين خۆشەویستان سەلام و ڕەحمەت و بەرەکەتی خوای گەورەتان لێبێت و جارێکتر لە بەرنامەی شیرین چا لە کەناڵی ئاسمانی پەیام بە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست گەشتمەوە ڕاستەوخۆ ئەم ئەڵقەیەش لە خزمەت ئێوەی بەڕێز و خۆشەویست و بە میوانداری جەنابی بەڕێز دکتۆر دیاری ئەحمەد قەساب ڕاوێژکاری نەشتەرگەری گشتی حەزەکەین باسوخواسێکی گرنگ دەربارەی پێشوازیکردن لە مانگی پیرۆزی ڕەمەزان و هەروەها پێشەکی باسێک لەم درمە جیهانیە کۆرۆنا و جەنابیشیان وەکو پزیشکێکی بە ئەزموون لە مەجالی ئیختیساسی خۆیانە بەڵام پێمان خۆش بوو لە کۆمەڵێ مەجالی جیاوازە و لە پێشوازی مانگی پیرۆزی ڕەمەزانە جەنابی دکتۆر لە زۆر بوارە بەڕاستی کاری زۆر جوانیان هەیە حەزمان کرد لەم دیدارە تایبەتەیە لە خزمەتیا بین و کۆمەڵێ ڕێنمایی جوان ڕێنمایی ئیمانی ڕێنمایی پزیشکی و هەروەها ڕێنمایە دەعویەکان لە خزمەتیا باس بکەین کاک تورگیان یاخوا بەخێر بێیت. زۆر سپاس کاک شێخ سپاس دەکەم. کاک تورگیان ئێمە لە وەزعەکان هەموو دنیا سەرقاڵ بۆ بە کۆرۆنا و بم درمە جیهانیەوە جەنابتان ئەگەر کورتەیەک لەسەر ئەم درمە لەسەر ئەم نەخۆشیە بفەرمونون. زۆر زۆر سپاس. بسم الله الرحمن الرحیم الحمد لله والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين سپاسی بەڕێز دەکەم خوا جزاتان باتەوە سپاسی پەیامەکەم بۆ ئەم دەرفەتە لە ڕاستێک و جەنابە باسی کرد ئەم مەسەلەی کۆرۆنای هەموو جیهانی گرتوتەوە و با بۆتە با بڵێن قسەی ڕۆژانەمان الحمدلله هاوڵاتیان و مسلمانان و کوردستانی خۆمانیش بە دوورنی لە ڕێنمایەکان و ئەگەیان لە ڕێنمایەکانەوە الحمدلله کەم تا زۆر التزامیشیان پێوە کردو بەس بیری خۆم وانە خەینەوە کە ئەگەمە لە ڕێنمایەکان بێ ڕێنمایەکان دیارە بریتە لە التزام بە شتە پزیشکەکانەوە مەسەلەی دەستدان لە شتەوە و مەسەلەی دەست شتن و مەوزوعی تێکەڵاو نەبوون و مەوزوع ئەم شتانەی کە هەمومان ئەیزانین بەس کە من حەزەکەم لێرە ئاماژەی پێ بەم و زیاتر تشکی بخەمە سەر ئەوەیە کە پێویستە ئێمە ئەو ڕێنمانە لە لایەنی خۆی وەرگین لە شوێنێک وەرگین کە شوێنی اختصاصی خۆی قسەی تیا بکا. بەڵێ یعنی چەند شت وترا وانە بوو بۆ نمونە یەکێ لەو شتانە کە من ئێستا بیرم کەتەوە بریتە لە ناشتنی مردوو ئەو ئەوانەی کە عەمری خۆیان کرد ئەو چەند کەسە و لەوانە خەڵکی تریش عەمری خوا بکە بەم نەخۆشیە یعنی هەتا ئێستا recommendation ەکانی واتە تەوسیاتی WHO منظمەی صحی عالەمی هەتا ئێستا باسی ئەو شێوەی نەکردووە کە بەم شێوەیە نێژراوە لە ڕاستیە یعنی ئەو حەزرە زۆری کە ئەکرێت پێویست ناکە پێویست ناکە پێویست ناکە ئەو نەخۆشە کە عەمری خوای کرد کە بوو بە با بڵێین بوو بە جەنازە ئیتر بە چۆن محافەزەی خۆتەکەی protection ی خۆتەکەی لە نەخۆشێکی زیندوو کە تووشی کۆرۆنا نەبی لەیش خۆیان ئەپارێزن بەو وەسائل و شتانەی کە خۆیان بەکاری هێنن ئەی پێچنەوە ئەی خەنە ناو با بڵێن ئەو تابوتەوە تابوتەوە یان ئەو نایلۆنەوە شتێکەوە من نامە لێرە فەتوا بکەم ظاهرا لەوە ناچێت پێویستکا بیشۆن ئەگەر وەکو زانایان باسیان کردو کامە ئیشەڵا بە شەهید حسێب بێ دوایی خانە ناو قەبرە ئیعتیادیە و ناو گوڵکە دایان پۆشی تر تاو مشکیلەی نامێنێ و ظاهرانیش ناگوێزرێتەوە ئەمە قسەی من نییە ئەمە قسەی دەبێت ئەو ڤایرۆسە لە ینی بۆ جەنازەیەک ئەمێنێتەوە یانی مودەکەی تا ئیستا دیاری کراوە یانی ئەزانرێت چەندێک لە زەویا مێنێتەوە بۆ نمونە گەر ئەو قەبرە بڵین هەڵدرێتەوە یان ڕۆژێک تر ئایا بە ساڵ ئەو ڤایرۆسە ئەمێنێ لەو شوێنە یاخود وەڵا خۆت مودەیەکی زۆر کەم؟ نازانی ئەم ڤایرۆسە شتەکان تازەیە تەقریبەن هەر چەند ڕۆژێک و زانایان ڕەئیشیان ئەگۆڕێ بەڵێ. بەس ئاخر شتی WHO کە باسی کردوە چکون لە وڵاتی بەریتانیا لە بیدایەتەوە لاشەکانن ئەسوتان بەڵێ. لایەن وڵاتی ئەیسوتێنن ئەڵێن پێویست بەوە ناکا وە پێویستە کە مراعاتی عورف و عادەت و دینی ئەو شوێنە بکرێ بە نسبەت ئەوەی کە ئەچێتە ژێر زەویەوە تا چەند ئەمێنێتەوە لە دەرەوەی لە ژیانە چەند سەعات ئەمێنێتەوە هەرەوە نا الله اعلم ئەمێنێت و دوا ڤایرۆسەکە تیا ئەچێ ئەوەی کە مەعلوم بێت تا ئێستا یانی دوای چەند سەعاتێک یان تۆ بڵێ ڕۆژێک ئەوانە زیاتر ئیتر ڤایرۆسەکە تەسیری نامێنێ ان شاء الله کەواتە ئەو حەزەری نایە یەکە لەو شتانەی تر کە مەسن هەر لە تەوسیات و کە خۆپارێزی لە دەمکردنی ماسکە دەستکردنی دەستکێشە خۆ دەزانی جەنابش نەشتەرگەری ئەمە زیاترین خەڵکی کە دەستکرد دەستکێش دەستەکەین ڕۆژانە فەنی خۆی هەیە یعنی ڕاهاتنی خۆی هەیە جەناب داگا لێتی کە یەکی تازەیەتە عملیات و هەر کە یەت دەست لە شتە تعقیمەکانە ئەوە نازانی شتەکان فڕین بەزمعیگە تازەیەنین شارەزانی حتا لە جاری وایە مقیمیشە دکتۆری تازە تەخاڕوجیشە تۆزێ خێبرەیەکی ئەوێ ئەم خەڵکە نازانێ لە بانی و تایەوە دەستکێشێکی دەستە بەر هەموو شتێک کەوتو دوایی باتە ماڵ لەگەڵ خۆیان دوای ئەمە زانە زەرەری زیاتر بێ یعنی من جای وا ڕەئم وایە لەوانەیە هەنێک پزیشکیش ڕەیان وابێ یعنی دەستکێش دەست نەکەی بەڵام زوو دەست بشۆی تەعقیمێکی باشتر بێ لەوەی کە ئەو دەستکێشە بۆ هەموو شتێ بەکاربێنی ئەگەر تێ دەستکێش بەکاربێنی لە ڕاستیە بۆ کارێکی تایبەت معەن دوای بیگۆڕی. و حتا مەسەی داکەندنەکەشی فەنی خۆی تۆ نابێ ئەم دەستە و بەرگ و گۆشتەکە بکەوێ دەستکێشی دەستە ئەبێ لێرە ڕایکێشی دەستکێشەکە دوای ئەم دەستە و کە دەستکێشی دەسانیە گۆشتەکە بێتەوە بەسەرەوە بێت یان ئاوا لە ژێرەوە دایکەنی هیوایە دەستکێشەکەی داکەنێ ئینجا بەم دەستە پاکی ئەچێ ئاوایەک لە ماسکەکەیە کە یعنی هیچی نەکرد بە هیچ ئەو ماسکەی کە لە بەیانی و لە دەمیایەتی و ئەگەر ڤایرۆسی بەسەرەوە بێ پیس بووە ئەیبەر کەواتە ئەبێ بزانی مەسەن دەستکێشەکە داکەن ئەبێ ئالێرە دایکەنی بەمگە دەستکێش دەستا بێ بێ لێرە دایکەنی یعنی ئەبێ ئاگایان لەم شتانە بێ کە چۆن بەکاری ئەهێن لە ڕاستیە گرنگترین شت لە مۆزوعەکە پاک و خاوێنیە ئەو پاک و خاوێنیش کە دینیش لەگەڵیات و ڕێنمایەکانی ئیسلامیشە لەبەر پاکوخانی زۆر مهمە کە هاتی تۆ سەر دەست مێ لە شت بڕۆ دەستە بشۆ. کاک پرسیار هەرچەند لەسەر ئەمە زۆر وەساین بەڵام لە ئەوروپا خەڵک زۆر ئەمرێت ئەمە پرسیاری خەڵکە یعنی خەڵک زۆر ئەمرێت بەم نەخۆشی خەڵک زۆر تووشە بێت بەس الحمدلله لە کوردستانی خۆمانە یعنی ئەم دیاردی حتا لە تورکیا لە ئێرانەوە تا ڕێژەکە زۆر زۆر بەرزە بەڵام لە کوردستانی خۆمانە یعنی ئەسبابەکان هۆکارەکان چییە یعنی غەیری ئەوەی کە خۆی گەورە خۆی حیمایەتی ئەم خەڵکە ئەکات کە چکە ئەو وەسائیلەمان زۆر نییە بەڵام ئایا سەبەبەکە چییە کە خەڵک زۆر کەم تووشە بێت تا ئێستا؟ زانایان بیریان لەمە کردۆتەوە هەم لۆکەڵەکان هەمانی دەری دەری وڵاتیش بۆچی لە هەنێ شوێن نەکە لە کوردستانی خۆمان لە ئەفەریقا و هەنێ وڵاتی فەقیریشە هەر کەم هەنێک لە سەبەبیان باس کردو یەکێ لەوانە وتویانە ئەمانە پێشتر تووشی مەلاریا بوون عیلاجی مەلاریایان وەرگرتووە لەوانەیە مقاومەیەکیان هەبێ یان بەکتریای مەلاریا شتێکی بۆ دروست کردبوون لەناو لەشە یەکێ لەوانە وتویانە کوتانی سیل کەش بەکتریا توش دەکا ئێمە لە مناڵی خۆ دەزانین هەفتەی یەکەم مناڵانە کوتین ئەو سیستم عێراق بەردەوامە چەند ساڵ لەسەری ئەڵێن یەکێکە لە هۆکارەکان حتا لە ئوسترالیا سەدان کەسیان کوتا بە دوسی هەفتە لەوە پێش بە ڤاکسین بە کوتانی سیل بۆی تەجروبەی کەن کە لەوانەیە ئیسفادەی هەبێ ئەمە هۆکارە باسەکرێ یەکێ لە هۆکار لەواچێ زۆر بێ بەس من تەسەوڕەکەم یەکێ لە هۆکارەکان بریتە لە پاک و خاوێنی شخصی تاکە کەسی ڕاستە ئینسانی ئەوروپی و غەربی و ئەمریکی ظاهرا زۆر نوعێک دیارە و جوان دیارە بەس بڕوا کە لە ناوە پاک نین ئێمە لەسەر ئێمە لەبەرەی ڕێنمایەکانی ئیسلامان تیا ماوە مانێ و نەمانێ ڕاست. حتا ئەویش ملتەزیم نیەوە بە دینەوە ئەو شتانەی تیا هەیە یانی من تەسەورەکەم کابرا نوێژنەکەر بێ گەر لەشی گران بێر خۆی شوە چونەوە بە شتێکی نوعێکی ئەزانێ بەڵێ. ئەمە یەکێکە لە شتە مهمەکان کە ئێمە گرنگی بە پاکوخانی خۆمانێ لەم یەک مانگێک تقریبا یەک دوو مانگ پێش ئەم کۆرۆنایە کە بڵاو بێتەوە لە ئەورو لە ئەوروپا بەحسێکیان کرد سەنتەری گاڵۆپ کردی لەسەر پاک و خاوێنی پرسیارێکی هەبوو لە چەند وڵاتێک چۆن ڕاپرسیەکیان کرد پرسیارەکە دەڵێ دوای تەواوبوون لە ینی WC کە یتە دەر دەستە شویان تەسەور کە من خۆم دوجا کە چوون بۆ ئەوروپا ئەوروپیم نەبینەوە لە پێش ناخواردن دوای ناخواردن دەست شویان کە داهاتە دەرێ لە بسی دەست شوە نایەمی دەست شون هەر ئەو پەڕەکەی کلێنکسێ شتێک بەکارێن یەکەم وڵات کە بردیەوە لەو یانی بڵێن زۆرترین کەس کە خۆی دەستیانە شت بۆس نەبوو نزیکی لە سانەوەیان وەڵامەکان بە ئەرێنی بوو دوای ئەوان تورکیا بوو دوای ئەوان وڵاتێکی تر ئەویش هەر مسلمان حتا لە ئەوان لە بەحسەکە ئەڵێن چیوان کە تەقیرەکان نووسیوە ئەڵێن وڵاتانە و زۆربینە زۆرینەیە مسلمانن دەستنوێژە شۆن دەستیان خۆیان ئەمە پێش کۆرۆناکە ئەم بەحسە کرا خراپترین وڵات هۆڵندا بوو تۆزێ لەو خراپتر کەمتر ئیتالیا بوو سا 50 و شتێکیان بە ئەرێنی جوابیان ناوەتەوە ئەمە یەکێکە لە ئەسبابەکان ئێمە مسلمان الحمدلله یعنی اهتمامین بە ئەو پاک پاک و خیانش دیارشە کە زانایان لە خواردنیشە کاک تور یعنی ئەو هەموو حەڵاڵ خواریە کە مسلمانی خوات بارك الله فيك لە نقطەکان بوو لە یادم چوو یەکێ لەوانە حەڵاڵ خۆریە کە ئێمە خوای گەورە لە قورئان باسی کردو کە پێغەمبەر صلی الله علیه و سلم يحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث هەرچی طیبە و باشە یعنی تۆ تەسەورەکەی یعنی چ نفسیەتێک کە قبوڵی کە کان شەمشەمەکوێرە بخورێ طبعا ئەمە شتێکی علمی ئەمە ئیدیعایە نییە بەپێی بەحسی علمی دەرچووە نەخۆش ڤایرۆسەکە تا ئێستا لەوانەیە ڕێیان نەگۆڕێت تا ئێستا ڤایرۆسەکەم جا لە شەمشەمەکوێرەوە هاتووە بۆ مرۆڤ و لە صینیشەوە هاتووە لە ووهان ئەمە سابت بووە یعنی ئەمە ئیدیعایە نییە بۆ سین بکرێ و خراپ ئەم شتە پیسخۆری کە ئەخورێ لە ڕاستی لە هەموو شوێن ئێستا WHO کە لە تەوسیەتەکانی چییە ئەڵێ خواردن جوان بڵێنە ئێمە لە ئیسلامە خواردنی خوێن حرامە بیخۆی پیسی حرامە بیخۆی خواردنی نەکوڵاو حرامە مردارەوە بوو بالضبط ئەمانە هەمووی سەبەبن بۆی ڤایرۆس و بەکتریا تیانە کۆبێت احتیمالێکە لە ئەسبابەکان بێ و خۆی گەورە ڕەحمی پێکردن بەڵێ ان شاء الله کاتۆر ئایا ضرورە ئیماندار مسلمان ئێمە یعنی بێ جیاوازتر لە لە هەموو دنیا مسلمانە بێ جیاوازتر سەیری ئەم مەسەلەی پەتا و نەخۆشی و بەڵا و تاعون و هەتا فەرموودی پێغەمبەر صلی کە لە دەربارەی تاعون هاتووە دەربارەی قەدەری ئینسان لە تاعونە هاتووە یعنی ئەبێ مسلمان چۆن سەیری ئەم ئەم حاڵەتانە بکە ئایا بە بەڵای بزانێت ئایا بە تاقیکردنەوەی خوا ئایا بە مەقامی بزانێ خوا مەقامی پێ بەرزەکاتەوە یانی ئەمانە هەمووی هەمووی هەیە و ئەیش گونجێت هەموویشی لە یەک زەمینەیە یانی هەر یەکەی بە نەوعێک بێ بەڵێ. قسەکەو جوانە بیزەبت یەکەم بەڕاستیە لە بدایەتی ئەم کۆرۆنایەوە ئەر خەڵکەوە نوع قسەی کرد یەکێ بە عقوبەی دانا یەکێ ئەکرێ کو جەناب وتێ مەجموعەیە شت بێ وەکو زانایان پێشتر باسیان کردو ئەهلی علم توانە کاتێک کە بەڵای موسیبەتێک هەبێ بۆ موسڵمانان تاقیکردنەوەیە ئیبتیلاء بۆ غەیری موسڵمانانیش لەوە چ عقوبە بێ ئەوێ موسڵمانیش کە سێری ئەم شتاکەین یەکەم پەلە نەکەین لە قەراران و بڕیاران و ئەمە خوا ناردوێتی بەس بۆ کافر و ئەمەوانە ئەبێ پەلە نەکەین ڕاستیا تۆزێ مەجال بین ئەوانەی کە ئەهلی علمن لەم شتە یعنی ئەهلی علم ڕاستیا لە ڤایرۆسا احترامی بۆ مامۆستایان مامۆستایانی دینی نییە هەموو کە ئێمە جاجار بینەکەین بێدەنگ لە جیاتی ئەوە قساکەین بناشکری نەبێ زۆربەی کورد یان مەلایان دکتۆرە هەمی فتوا دەرەکە لە علم لە دینە و لە طبیشە یعنی من هاتون بۆ عیادە بۆلام گوێم لێ بووە لەو کاتە دەرگا کراوەتەوە لە دەرەوە مرافقێک وەصفەیەک وەصفەکە بۆ نەخۆشەکەی تەنیشت ئێکە تۆ لێزانی بۆ هاتی بڵێن هەمووی بۆ بە مفتی ئەهلی علم لێرا بەڕاستی ئەهلی اختصاصە لە یعنی ئەوانەی کە حتا ئێستاکێکی بۆ من کە قسەی تیاکەم لە متابعەی خۆم لە کە خوێنمەوە و لە گروپە ناو دکتۆرەکانی خۆمان وەی لە اختصاصی دقیقی منیش نییە بەڵام من ئەکید باشترم لە یەکێکە لە طبانە بێ لەبەرەوە بە ئەوان قسەی لێ بکەن باشتر بەس بێ سێ موسڵمانەوە بەڕاستی ئەبێ هەموو شتێ بە تێفکرین و بە ڕامانەوە سەیریکە ئەمە شتێکی حەدەسێکی هاکەزایی نییە ئەبێ جوان جوان بیری لێ بکەینەوە ئەبێ بزانین ئەمە خوای گەورە لە ڕاستیە چۆن هەڵوێستەیەکمان پێیەکە خوای گەورە ئاگادارمانەکاتەوە ئیشێکی پێمانە هەڵەکانمان چییە غەڵەتەکانمان چییە ئەگەر نوقسانێکمانە بۆ لە مەسائلی مادیە لە دواکەوتنی زانستیە با بە خۆمانە بچینەوە ڕاستی ئێستا کات کاتی علمەوە کە علم پێشکەوێت و علاج بدۆزێتەوە لە هەمان کات ئەگەر دوورین لە خوای گەورەوە تەوەکولمان لەسەر خوا نەماوە دوورکەوتین لە خوای گەورە بگەڕێنەوە بۆ لای خوای گەورە والحمدللەش الحمدللە وەکو موسڵمانان باسێکەن ئەڵێن ئێستا لە کوردستانی خۆمانە چەندی خەڵک گەڕاوەتەوە یعنی خەڵک زۆر تۆباکە خەڵک زۆر هەستەکە بۆ چونکە ڕاستی ئەم کۆرۆنایە تێیگەیانین وەکو هەمووان ئەزانین کە ئینسان مەهما کان زەعیفە بەرامبەر بخ چەند ساڕۆخی گەورەی هەبێت تۆ بێ بە منەت بێ بەلای خوای گەورە ئیلا ئیلا بێ تەسلیمی بیتەوە ناتوانێت هیچ بکەی بۆ جەناب دەفەرمی ساڕۆخت هەیە علمت هەیە ڤایرۆسێک کە بە چاو نایبینی و خاتە کونەوە چونکە ئەمە خوای گەورە خۆی ئەزانێ شتەکانی چۆن لەم لێرەش حەزەکەم شتی ئاماژە بکەم وەکو موسڵمان ئەمە ئەمە دایمە لەم مۆزوعانە زیاتر چۆن فەخر و شانازی بکەین بەو دینەی کە هەمانە زیاتر دەست بگرین بە هەدی نەبەویەوە پێغەمبەر صلی الله علیه وسلم زیاتر اعتزاز کەن بۆی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە ئێمە ئومەتی ئەوین ئومەتێکی پاک و خاوێنین هەم دەروون لە ناوەن هەم لە دەریشەوە پاک و خاوێنین یعنی تەنها شتێکی دیعایان ئێمە لە ناویشەوە پاک و خاوێنین ئێستا چەندی من شتێک نووسی بوو کە شتێکمان بڵاو کرد بۆ لە ئینتەرنێتان یەکێ نووسیبی دکتۆر بۆچی ئەو فەخر بە ئەجنەبیەوە کەم باسیەکە کاکەم بە فەخر بە ئەجنەبی کۆ ناکەم کە باسی پێغەمبەرەکان صلی الله علیه و سلم مەدحێکە ئەڵێم ئەڵێ کافرەکانیش وەک با بڵێن دوژمنانی شایەتی بۆین بەسم لەوە نییە من فخر بۆ بکەم من دەمێکە فخر بە پێغەمبەری خوا بکەین صلی الله علیه وسلم کە ئێمە تەلەبەی ئەو بین ئەگەر قبوڵمان کە بە تەلەبەی ئەو بین فخرێکین بە سوننەتەکانی بە ارشاداتەکانی بە تەوجیهەکانی کە چۆن ئەو پێغەمبەر صلی الله علیه وسلم پێش 1400 ساڵ ئەم شتانەی فێری مەکردو هەمووی فێر کردون ئەوەی WHO بڕواکە چی تەوجیهاتێک دەرکردووە بگەڕێتەوە هەمووی لە سوننە دەمێکە باس کراوە مسلمانان تطبیقیشی ئەکەن الحمدلله کەچی مع الاسف سێکی هەنێ کەسێ پیا بوون وەڵا دڵی خۆتان خۆش مەکەن بەم حەدیسە حەدیسێکی ترێ وانە خۆشی بە زانای مامۆستای ئاینی دانێ یان خۆی بە بە عەقڵانی دانێ کاکە خروانە ئەی کتێبی فقانە ئیشیان چییە ئەی علەما 1400 ساڵ ئیشیان چییە بۆ 1400 ساڵ کەس نەیزانی بەس تۆ زانی و ئەم شتەش بووە بە معلوم من الدین بالضرورە یعنی مەجالی تیا نەماوە کە ئەم شتانە تازە ئێمە پێمان زانی بێ دەمێکە مە تطبیقیش یەکەین ئەسڵەن. ڕاستە کاک توریان ئاماژە بە شتێک کرد حەزەکەم جەنابت چونکە لەم مەجالەیە ئیشەکەن جەنابتان لە ناوەندی ئەعجاز و هەروەها لە ناوەندی زەهاوی لە فکری ئیسلامیە و لە مەجالی قورئانە حەزەکەم ئاماژەت بۆت کرد کە هەندێ فەرمودی پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کە لە لایەنی ئەعجازی تایە کۆمەڵێ فەرموودەی تر هەیە بڵین فەرموودەی پێغەمبەر سەڵەم ناکرێ فەرامۆش بکرێ ناکرێ دژایەتی فەرموودە بکرێ بە ناوی خزمەتکردنی قورئان یعنی لەم جۆرە فکر و تەرزە فکرانش هەیە و و بگرە زەرەریان لە کەسانێک کە دوورە دینن زۆر زۆر گەورەتر و زیاترە چونکە بەڕاستی بەلبەلە و یعنی وەزعێکی خراپ لە ناو مسلمانە دروستەکەن کە ئەسڵەن خەڵک احترامی ڕسول اللهی لا کەم بێتەوە احترامی فەرموودەکانی لۆ کەم بێتەوە یعنی گرنگە قسەی ئەم کەسە بە مهم بزانرێ بەس. نابێ قسەی پێغەمبەری خوا وەربگیرێت یعنی ئەمە چەندێک کاریگەری سلبی هەیە چەندێ یعنی دوور لە دینی دروستەکە چەندێ پشتکردنە دین بەهۆی ئەمەوە دروست بووە کە خەڵک سیقەی نەمێنێ نعوذ بالله بە پێغەمبەر و بە فەرموودەکانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. بێگومان محاربەکردنی سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم شتێکی تازە نیە و کۆنە، بەس جار جار ئەم شتە تازە ئەبێتەوە و ئەوانەشی کە لە کوردستانی خۆمانە دروست بوون ناوی خۆیان ناوە قورئانی و لە ڕاستیا قورئانی نین دژە دژە سوننەتن و ئیلا قورئان پێت ئەڵێ دوای سوننەت کەوە. قورئان لە چەندین شوێنە دەیان ئایەتە باسی ئەوە کە کە تۆ بە قسەی پێغەمبەر کە صلی الله علیه و سلم دواکەوتنی پێغەمبەر واجبە مەعسیەتی پێغەمبەر تاوانە ئەوەی مەعسیەتی پێغەمبەر کا شوێنەکەی جەهەنەمە لە قورئانە لە چەندین شوێنە کاتەکەی ئەوە نێ باسیکەین چەندین ئاەت پێمان ڵێ قورئان هاتووتە خوارێ سوننە بەیانیەکە لتبین لهم بۆیان ڕوونکەیتەوە قورئان خوان نانەوە قورئانی کە دژی قورئانیش ئەوەستن. ڕاستی ئەمانەی کە لای خۆمان هەیە هەر لاسایی کردنەوە و تەرجەمە کردنی شتە عەرەبیەکانە کە دروست بووە کە لە وڵاتی بڵێین میسڕ یان لە لوبنان یان لە سوریا یان لە شوێنی تر دروست بووە یان پێشتر لە هندستان و ئەمانە کە ئەم دژە سوننەتانە دروست بوون. یعنی ئەمە شتێکی خۆیان بە ئەهلی عەقڵ ئەزانن. باشە چ عەقڵێک قبوڵی ئەکا کە قسەیەکی ئەڕستۆ یان قسەیەکی ئەفلاتون کە پێش زایین لە کۆچی دوایان کردو مردوون نەماون بڵێن با بڵێن 3000 ساڵ لەمەوە پێش و 4000 ساڵ لەمەوە پێش بوون ئەڵێ ئەڕستۆی واوت تۆ قەناعەتی پێیەکەی مچ قەچێکە شتێکی باشە ئەمە شتێکی ئینسانی مش سوادەی لەکەم بەڵام نە سەنەدی هەیە نە هیچ کەچی قەناعەت بە حەدیسێکی پێغەمبەری خوا ناکە صلی الله علیه و سلم کە 1400 ساڵە فەرموویەتی کە هەمی سەنەدی هەیە ئیمامی بوخاری کە ڕیوایەتی کردووە یان ئیمامێکی تر بە سەنەدی هەیە ئێستا خۆم الحمدللە مەسەلەی قورئانە خۆ جەناب دەزانی ئەمە سەنەدمان هەیە من یەکە لە سەنەدەکانم کە ئەگەم بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە ئەمە فەخرێکی گەورەیە تەنها سی کەسمان لە بینایە یعنی پێغەمبەر صلی الله علیه وسلم تا عەبدی ضعیف سی کەس لە بینمانە یعنی من مال علم لەو سی کەسە دوانە لە ژیانە ماون ئەگەر من بگەمە مامۆستا کەس یعنی مامۆستای مامۆستاکەم کە شێخ شێرزادە لەو لەو سەنەدایانە ئەگەر بیگەمە یەکەم بە 29 زۆر نایگەمێ و لە ئیماراتە ئەگەر ینی تەسەور کە ئەو 28 کەسی لە بێنایە کە لە پێش منەوەیە سەنەدی ترم هەیە لە 33 کەسمان لە بێنە کەواتە تۆ شتەکەەوە زۆر نیوە تەسەور دوور نییە ئەوە دوور نیە اینجا هەمە هەمی لە یەکێ گەڕێتەوە اینجا ئەو فەخ مەفخەرە گەورەی عالەمی ئیسلامی مەفخەرە گەورەی تاریخی ئیسلامی لە مەسەلەی حەدیسە لە مەسەلەی لۆکۆڵینەوە لە حەدیسە لە شەن و کەوکردنی و لە بێژنانی و جیاکردنەوەی کە شتێکە پێوتی علم الرجال یەعنی هاتوون ئەم شەخسەی کە لەم سەنەدا هەیە لە سەرەوە تا خوارەوە دیراسەیەکی قوڵیان کردووە کە لە چ عیلمێکا ئەمەیە شتێکە فەخرە بۆمان تۆ چی زەڕبی سفری کەواتە ئەمە چ عەقڵێکە تۆ ئەمانە قبوڵ نەکەی ئینجا ئەمە چ عەقڵێکە 1400 ساڵ ئەم هەموو زان من ناڵێم تراث ئەوەی کە هەمانە کە پێوتێ کەلەپوور و تراث هەمووی ڕاستە بێگومان ئەمە نیتاجی بەشەریە ئەمە بەرهەمی بەس بەشەرە هەڵەشی تیا و ڕاستیشە بەس ئەمە چ عەقڵێک پێتەڵێ 1400 هەمووی غەڵەتە بەس من ڕاستە هەرچی مفەسیرین هەیە لە تەبەریەوە بیگرە تا ئەگاتە ئێرە وەڵڵا نەیزانی بەس عەلی الکیالی ئەیزانێ یان فڵانە کەس ئەیزانێ کە هیچ ئەساسیاتێک و بنەمای تەفسیر نازانێ تەسەوڕ کە هەندێکان ئاەتەکە باڵا ئاخێنەوە ئاەتەکە مناڵە بە تەجویدەوە سەر و بۆرەکەی کە پێم وەڵس پێڵێن سەواد نازانێ بخوێنێتەوە حەدیسەکە بە هەڵا ئاخێنێتەوە ئێ تۆ هیچ بنەمایەک و ئەساسیاتێک نییە کە تەفسیر بکەی من ناڵم تەفسیرکردن حکرە لەسەر هەر کەسێ هەموو کەسێ ئیسفادەی لەکا ئێمە لە ئیعجازە لە سەنتەری ئیعجاز لە کوردستان الحمدلله ئیسفاداکەین لە علمی زانانی پێش خۆمان یان لەسەر دیراسەی ترەکەین لەو مفەسیرانە لۆ ئاڕانە ئاڕای وەرین کە ئەجای وە ئەگونجێ لەگەڵ ئیعجازی لەگەڵ علمی ئەم زەمانەیە کەواتە ئەمەش بەردەوامێکە بۆ کاری وان ئەمە ئیعجازی علمی وای فێرکردم لە سەنتەر وای فێرکردنی کە ئێمە دوای مەسدەری ئەسڵیا بگەڕین یعنی حتی بالعکسیش هەیە یعنی هەنێک کەس هەموو شتێکا بە موعجیزە و شتێکا بە ئیعجاز وا نییە ئێمە جار بۆیە فێربوون ئێستا بە تایبەتی لە هەیڤە جەناب دەزانین مجلەی هەیڤمان هەیە کە الحمدلله مجلەیەکی جگای خۆی کردوێتەوە بە تایبەتی ئەو پێ شەش ساڵی ئەخیر هیچ بە شتێکی علمی کە باس دەکرێ باسی قورئان و سوننەت ناکرێ باسی علمی کە باس دەکرێ ئیلا مەصدەرێکی علمی خۆی هەبێ یەعنی لە مەسەلەن لە Google Scholar ا هەیە نازانم لە Medscape ا هەیە لە Nature ا هەیە لەو سنتەر لەو سایتە بڵێن مەشهورانە ئەمە یعنی بۆی بە دوای مەسەی حەقی هەڵن کەواتە ئەمانەی کە ناوی خۆیان ناوە بە عەقڵگەرای و بە عەقڵ ئیشەکەن ڕاستی ئەگەر هەر مناقەشەی عەقڵیەکان لەگەڵا بکەی دەرناچن و ئەمەش شتێکی زۆر سێر و عجیبە هەموو کەسێ لە قورئان بزانێ و تەفسیری کە ئەوی کە نوێژیش ناکا بەڵام محمد المصطفى صلی الله علیه وسلم نابێ قسەی تیا بکا ئاخە چۆن ئەمە ئەبێ کە بە ئەمری خوا کەواتە بێ ئێمە ئەو ئەو 50 60 ئاەتە لابەین لە قورئان پەنا بەخوا کە باسی ئەوە کە پێغەمبەر شتان بۆ شەرحەکە ئیسفادەی چی ئەگەر ئەو بە پێی یەکێکی وەکو شەحرۆر وابێ بەس لە زمانی خۆیان بۆی هەبوو یعنی تەنها لەو 23 ساڵە بۆی هەبوو. کەواتە ئەو ئایەتە بۆ سێ ساڵ هاتوو شەست ئایەتمان بۆ سێ ساڵ هاتوو لێکەینەوە یعنی گەر مناقەشەیەکی عەقڵی و ویژدانیان لەگەڵا بکەی لە ڕاستیە ئەوان دەرناچن لە مناقەشەکەیە ئەمە مصیبەتێکە ئێمەی کورد لە جیاتی فەخرکەین فەخرکەین بە پێغەمبەرێکی گەورەی وەکو ئێمە کە فەخرە کە فەخرە لای دوژمنان پێش مسلمانان کەسی تۆ بچی ئەوە تعاملی لەگەڵا بکەی کە تورکیان هەر دەربارەی قەدەر یانی سا لەم لەم جەوە مەشحونە بە مردن و بە نەخۆشی و بە پەتا و بە ترس و ئەمانە بەڵام وەکو جناب باسی مسلمانت کرد کە بەڕاستی ئەبێ جوان لەم مەسەلانە تێبگا جنابتان لە ینی ساڵانێکی زۆرە اختصاصتان لە مەجای نەشتەرگەری و جراحایە و و منیش ئیشەکانی جنابتانم بینیوە دەستان خۆش بێ یاڕەبی سەرکەوتوو بن زۆر جار ئێوە قەدەرە بینن یانی لە چیرۆکا لە بەسەرهاتا زۆر خەڵک ئیسفادە لەو بەسەرهاتانە ئەکات کەس هەبووە بەتەمای نەبوون بە هیچ جۆرێ بمێنێت یان کەس هەبووە زۆر وەزعێکی زۆر زۆر ئاسایی هەبووە مردووە یعنی هەر بەنجەکە بە بەنجەکە مردووە هێشتا نەشتەری لێ نەدراوە یعنی قەدەر چییە لای لای جنابت وەکو جەڕاحێکی موسڵمان؟ وەڵای هەموو دکتۆرێک ئەگەر مونسف بێ بەڕاستی قەدەری خوا یعنی چۆن ئەڵێ بەرجەستە بێ لە بەدەستی بە چاویا یعنی بە تەواوەتی ئەیبینی جاری وایە دوو نەخۆش عەینەن عومر عەینەن مشکیلە عەینەن حاڵەت یەکێک عەینەن عیلاج یەکێ ئەمێنێ یەکێ نامێنێ لەوە زیاتریش جاری وایە یەکێک کە تۆ تەسەورەکەی بە هیچ شێوە مەجالی تیانێ بمرێ زینوە بێتەوە جاری واش تەسەور ناکەی بۆ مرد طبعا بە لابردنی ناحیە خوانەخواستە ئیهمالی و بێدە منە چ بەس بە ناحیە عیلمەکیەوە کە خۆ جەناب دەزانی شتمان زۆر بینی بەس ئەوی کە لە یاد مابێ مەسەن جارێکیان لە ساڵی 97 بێ 98 و مقیم مەقدەم بووم نەخۆشێ داغڵ بوو پێش سەعات حوتی بەیانی ئێمەش خەفەر بووین بۆ شەوەکەی بەیانی لەگەڵ دکتۆر عەلی حسان ئەخوا عەفوی کە جەناب زلانی بیناسی هاتی تورمان کرد نەخۆشێکمان بینی ئیتر لێ بوو pulse نەبز نەبوو زەختی سفر و شتی وا بوو هەریش نەیەخوێنەوە طبعا ئەو کاتە جەنابی دەزانی نە CT scan هەبوو نە نازور هەبوو هەبوو نەبوو ئەشعەیەکە بوو لەگەڵ فحوصات و شتی وا کوردستانەوەش حتا CT scan و MR و شتانە بێ شتێ نەبوو المهم تشخیصمان کرد کە ئەمە مشکلەیەکی ئیهمالیان کردبوو ژنێکی پیری نزیکی 70 ساڵ زەخت و شەکرەوە چی شتیش هەیبوو ئیتر کە تورەکەمان کرد و هەنێ عەمەلیاتمان مابوو عیلاجمان بۆ نووسی بە پەلە پەل و ئانە و مخەزی شتیا و تۆ ئیحسان وتی مراقبەی کە تا عەمری خۆ ئاکا وایتر ئیشەکەمان تەواو بەس ئێمە زۆر مراقبەم کرد ناڵێم باسی خۆمەکەم ئەو ڕۆژە زۆر لەگەڵ هیلاک بووین سەعات نۆی شەو سێرم کرد ئیتر وردە وردە کەوێتەوە تایم وا بردم بۆ عەمەلیات تەلەفۆنم کرد بۆ دکتۆر عەلی حسان ئەو کاتە مۆبایل نەبوو وتی دەستمان نەکەوت لە ڕاستیە بە بۆنەی زڕوف وانەوە کە برمان بۆ عەمەلیات خۆم عەمەلیاتەکەم بۆ کرد مخدرەکە وتی بابە گیان تۆ شتە مردۆ چوو بە وتم کاکە موافقەم لە کەسوکارەکەی گرتوو ئەمە ئەرەمرێ دەبێ بیکەینەوە وڵا کردمانەوە تر ناوسکی نازانم چەند سەتڵ جەراعەت و شت و ئەمانەی تیا بوو تومە زمە دوانزە گرەی تەقیەوە چەند ڕۆژە ئیمالیان کردووە بە حسابی ناو کەوتنوانە حەلیان بۆ کردبوو بارحال عملیاتمان کرد و ئەو شەوە زۆر خستمانە عینایە بەیانی کە تورمان کرد لەگەڵ دکتۆر عیسانە وتی ئەوە تەواو بوو نەخۆشەکە وتم نا بێن گوت وەڵا نەخۆشێ ماوە وتی کام نەخۆش وتم پیرێژنەکە و بیرە وتی باکو نەمردووە وتم وەرە وەرە بچی سەیری لێین وەڵای تر سەیرەکەین باش بووە دوای سێ ڕۆژ دەرمان کرد دوای هەفتەی وتی وەڵای دیاری هاتووە بەلام تەقەڵەکانم نابردو التهابیشی نەکردووە یعنی من مردبوو زیندوو بووە کەچی بالعکس هەتە جاری وا هەیە نمونە زۆرە بەس لەبەر وەختەکە جارێکان لە بیرمێ ئەوش مقیم تەلەبەی بۆرد بووم لە موسڵ ژنێکی فەقیر فیشەکێکی وێڵی بەرکەوت بوو سەرمان خەوت بوو لەم زروفی ڕوخانی سەدام نەوەدەکان بەڵێ. نەوەڵا ئەمە لە بۆردا بوو ئا بەڵێ دوای 2003 دوای 2003 بەڵێ 2003 ئەوانە بوو بەڵێ کاتە تەلەبەی بۆردم لەوێ عەملاتێکمان بۆ کرد و زۆر باش و چوار پێ ڕژمایە و شەوەکەی سەرم لێیە لە سەرم لێیا و سعوەتمان کرد و حتا وتم ئەو ورگە زلەچێ قەڵە و نازانم چی پێ ئەکەن و پیاسەیە کرد ڕوتمان بانی شڵاو نێرینەوە چوون بۆ دار گەشتمە دار تەلەفۆنیان بۆ کردم ڕاکە سێکم عەمری خۆی کرد سبحان الله ئەمە چۆن ئەمە عەمری خۆی کرد خۆمە پێکەنی و بانی ئەڕاتەوە بخۆشی ڕۆژ هێشتمان دوم بە احتیاط یعنی ئەم شتانە ئەبینی جاری وایە شتی ترم لادا نییە نازانم ئەگەر چی تریش بێ شت زۆر لەو بابەتە یعنی شتێکە بینی وازانی ئەمرێ کەچی سبحان الله لەو لاوە چاکە بێتەوە وازانی زۆر باشتر بۆ کردو کەچی سبحان الله استفادەی نییە قسەیەکی زۆر مەشهور هەیە کاک تۆر جەنابت هەم تر وەکو لایەنە عیلمیەکە و زانستیەکە وەکو طبیەکە و هەروەها وەکو لایەنە دەعوی و ئیمانیەکەش یعنی قسەی زانایەک هەیە ئەڵێ ئێمە ئەجەلمان ئەمان پارێزێت یعنی هەتا ئەجەلت نەیە زۆر حادیسەی تر ڕوو تێکا لە ژیانتا ناوکوژێ چونکە ئەجەلەکە خۆی بێ محافظەی تۆ ئەو پارێزێ ئەم حاڵەتە زۆر جار لە ژیانی ئێوەیە لە نەشتەرگەریە بە ساڵانێکی دوور و درێژ بڕەنگە زۆرتان یعنی ئینسان ئەو شتەکە ئەبینێت بیرێچێت و یان زۆر ئیهتیمامی پێنایە ئەنا ڕۆژانە ئەمە ئەبینن کە بەڕاستی ئەجەل ئەمان پارێزێ. فعلا جاری وا هەیە هەر نەخۆشەکە بەنجی تێ دڵیەوە سێ دوای دڵیەتەوە دوایی زۆر چاکە بێ لە هەر بالمناسبە نەخۆشێکمانە بوو نەشتەینی هەبوو شێرپەنجەی هەبوو منطقەی مستەقیمەوانە عملاتم بۆ کردوانە دوایی زۆر قەڵەو بوو ینی 110 کیلۆ 20 کیلۆ شتێکی زەخم بوو دوای ئەوەی کە عملاتمان بوو بردیان بۆ خەستخانەی هیوا و کیمیای کیمیاییان لێ دوای یازە مانگێ دوو مانگ بۆیان هێنام لەگەڵ کوڕێک هەیە هاو ینی بوو بە شتێکی زۆر باریک هەندە نەدەناسیەوە ینی خەری وە مرد حتا جەماعەتی هیوا ئیزنیان ناوتیان با بڕاتەوە تاوە مەجالیتیان پار دوای چەند ساڵ دوای جەژنی قوربان هاو بۆ لام ئەمە ئەوە کە حەمە سەعیە ئەو نییە زۆر لەوە چوو بستم کاکە برێش گڵا بێت دڵی خۆمە سلامی لێکردم دکتۆر چۆنی و باشی وتم بەخوا خۆیەتی باسی زاگەی کرد وتی وەڵا ئەوە بە بنی جەژنەوە در عیادە و نەبوو تۆزێ کۆڵۆستۆمی هەبوو تۆز ئێرەم نازانم ئەوسا بوو تخوا سێرێکی بەم ناکەی دڵی خۆم وتم منەوە بمزانین لەژێر گڵای سێرەکەم چ عەیبی نییە ساغ و سەلیم کیمیایی شیوەر نەگەر باش بوو یعنی تر ئەمە قەدەری خوایە یعنی بەپێی عیلمەکەی ئێمە بوایە بوایە کیمیاکی تەواو کردایە ئەبوایە دوای مراجعینمان کردایە یعنی متابعەمان کردایە کیمیایەکەی بادەی کرد گورچیلەی سس کرد جگەری سس کرد کەچی الحمدلله دوایەوە چاکش بوو قەدەرەکە مایەتی چارە بەدەست کەسمان نییە مۆ ناگەێنێ ئێمە ئەسباب بەرنەگرین چکم بەڕاستیە ئیسای مسلمان تەوەکل ئەوەیە کە تۆ بە تەواتی پاڵ نەیت و تەواکل نەکەیت بەڵێ. وەکو ئەو تەیرە وایە کە یغدو خماصا ویرجع بطانا ئەگەر حەقی تەوەکل ئەوەیە کە بەیانی زوو دەرەچێت تەیرەکە بە سکی بەتاڵ لەو سەرەوە گەڕێتەوە بە تێری سکی تێر بوو بەس هەوڵی یاوە ڕاست کەواتە هەوڵی یاوە ئەمەش لەم حادیسەی کۆرۆنا و لە غێری ئەمەشە ئەبێ هەوڵی خۆمان بین و ئەبێ هەوڵێکی باش بین ئەبێ ئێمە بیر لەوە بکەینەوە جای تر حەزارەتی ئیسلامی بگەڕێتەوە بڕواتان نەبێ ئەو علمی طب ئەمە ئیدیعایان نییە ئەمە باسکردنی مێژوو نییە ئەمە گریان نییە بۆ مێژوو ڕاستە خافەتە بەس بڕوا هەبێ ئەو زانستە طبیە بەتایبەت لەسێ طبەکەم بەڵێ کە ئێستا لە ئەوروپا پێشکەوت و ئەساسەکەی موسڵمانان ئەساسی چکون پێش ئەوی موسڵمانان دەست بەنە طب طب بریتی بوو لە شتی خزعبلات و لە شتی شەعوەزە و سیحر و شەعوەزە و سیحر و شت سوتان و ڕقم لێیان و ئەم شتانە بوو موسڵمانان قبوڵیان نەکرد هاتن علمی تەجریبیان دانا خەستەخانەیان دانا کولیەی طبیان دانا شەهادەی تەخەڕوجیان دانا ئەوەی بە درۆی دیعای طبی کرد عقوبەیان هەیە بۆ لەسەر لەسەر ئەساسی حەدیسی پێغەمبەر صلی الله علیه و سلم کە فەرمێ هەر کەسێ ئیدعای طبی کرد و وا نەبوو ئەگەر مشکلەیەکی دروست کرد بێ سزا بدرێت سزا بدرێت فهو غارم ئەبێ یعنی غەرامە بکرێت. غەرامەت کرد یعنی نەکەی بە دیەکەی بە بەڵێ ئەمە ئەساسی حەدیسی پێغەمبەر صلی الله علیه و سلم پێغەمبەر صلی الله علیه و سلم فێری کردبوو. بەڵێ کاک توریان جەنابتان لە سەنتەرەکانی تەحفیزی قورئان و زەهاوی و ئیعجاز و مانە ماشاءاللە دەورێکی باشتان هەیە خوای گەورە بۆتان بنووسێ انشاءاللە بەردەوامتان کا لەسەری لە دوای ئەو هەمومان و بوونی عیادە و خەسەخانە و عەمەلیات و دەنگە دەنگ و هەرای عەمەلیات یعنی تاقەتی ئەو ئەو سەنتەران و ئەو ئیشانەتان هەیە چ دەستکەوتێکی معنەویت لێیا دەستکەوتەوە یعنی تەشجیعی خەڵک بکەی کەوا لەو شوێنە موبارەکانەیا لە شوێنێکا کە خزمەت بە دین بکرێ خزمەت بە پەیامی ئیسلام بکرێ بە گشتی بەبێ تەعەسوب بەبێ لایەنگری یانی ئامۆژگاریتان چیە بۆی کە خەڵک پێشوازی لەو شوێنە موبارەکانە بکات؟ خۆزاوەتەوە وەڵا بێگومان کاتێک کە تۆ مەشغوڵی بە خزمەتکردنی قورئانەوە کە خوای گەورە وەرمانگرێ بە خزمەتکاری قورئان هەست بە شتێکی مەعنەوی گەورە ئەکەی و خاڵێکی تر بەرەکەت ئەکەوێتە وەقتەکەت تۆ یانی ئیشەکان لەبەر ئەڕوا لەوانەیە بەعکسەوە گەر من هەفتەیەک ئەو بۆ نێم کۆرۆنایە فترەیەکە دەرس ناڵێنەوە وەلو یەک دوو جار بە تەلەفۆن دەرس و شتم وتووە تۆ بەڵام ئەوە نییە لە هەفتەیەک کە مەسەن کاتی ترە کە دەرزم نەوە پێ تو شتێک هەستم بە نوقسانەیە کردومە بی عملیات و مەشاغیل و شتەوە چون خۆ زای موعیدەکانمان ئەبێ دیاری دیاری کەین یانی یانی من الحمدلله پێش ئەم وەزعە موعیدەکان بە سەعات و دەقە بوو سەعات ئەوەنەت بۆ خەستەخانە لێوە بچۆ بۆ مەسەلەن حیکمەیان بۆ ئیقڕا لێوەرەوە بۆ ناخوادم چۆرە بۆ عیادە جا وەرەوە ئیشی مەسەلەن زەهاوی یان ئیعجاز شتەکانمان وا تەنزیم کردبوو کە جایەوە تێگە چوو با بڵێین قانونەکە ئەو هەفتەیە ناڕەحەتە بوو هەستم بە نوقسانیەکە کرد و بەعکسەوە کە خزمەتی قوڕانیش کرد زۆر هەست بە خۆشیەکی بە تایبەتی هەستەکەی یەکێک فێری یەعنی لە تۆ شتێ فێرە بێ و خوای گەورە گەر بیشی نووسێ الحمدللە لەوە چێ ئیشەڵا بەرهەمیش هەبوو بێ الحمدللە دەیان و سەدان کەس الحمدللە لەم شارە و لە ئەترافی ئەم شارەشە فێری قورئان بوون و قورئان باشە خوێن و ئەنا ئەو فێری کردووی کە ئینسان تەوەکول بکا بە خوا شتی لەبەر ئەڕوا من کە چووم بۆ لای شێخ ئیبراهیم لە موسڵ کاتی خۆی لە بۆرد بووم چووم وتم با تۆزی قورئانەکەم باش کەم ئیمە تەماشم بەس ڕێواتی حەفظ خوێنم بەڵێ. کەچی دوای سێ ساڵ و نیو لەو سەرەوە ئیجازەی قەرائەتی عەشرم وەرگرت. الحمدللە. دوای ئەوە مەسەلەن هەوڵم ما قوڕانم لەبەر کرد و ئیجازەیەکی ترم وەرگرت دوای ئیجازەیەکی ترم وەرگرت دوای ئیجاز الحمدللە یانی یانی کات زۆرە بۆ ئەوەی کە موسڵمان ئەمی توانی بە دکتۆریش ئەمانە بە دکتۆریش کردوومە یانی ڕاستە من لە تەلەبایەتیە من بۆی باسی ئەوە کەم چونکە دکتۆر زۆر سەری خاڵم هەتا ناسم یانی چۆن فریا ئەتوانی فریا بکەوی ئەگەر بەرەکەت هەیە لە وەختا فریای ئەو هەموو یانی لەبەرکردنی قورئان و بەدەمەوە بوونی بەعزێ دروس و بەعزێ ئیشی خێری کە خزمەتی تیا بکەی یعنی سە ئێمە چۆن تەشجیعی خەڵکین کە تۆ یعنی لە پرۆژەی خێریە ئیش بکات یعنی هەموو هەموو کوردستانی ئێمە یعنی لە ئەوروپا بۆ لە ئەو وڵاتە مەسیحیانە ئەم هەموو منەظەماتە خێریە هەیە خزمەت بە خەڵکەکە پارەی زۆر زۆرە بەخشێ دەوڵەمەنی ئێمە بۆ یعنی بەڕاستی بە ژمارەیەکی زۆر فێری ئەوە نەبین کە یعنی یارمەتی ئەم ناوەندە خزمەتگوزاریانە بات و خەڵک بەرەو پێشتر بڕوا لەم مەجالە. وەڵا خاڵی یەکەم ئەوەی کە نایزن چۆنە تامەکەیان نەچێژێ تەشبیه نەبێ ئەڵێ من لم یذق طعم الایمان ئەویش ئەگەر بزانێ کە لە بەخشینا چەند خۆشی هەیە ئەی بەخشێ ئێستا یەکێ لە بەحسە موهیمەکانی کە لە عالەم ئەڵێن تا سەر بەردەوامە سیان کردو ئەسبابی کامەرانی موهیمترین شت بەخشینە بەخشینە بەس موهیمترین شت بەخشینە ئەگەر بەخشینەکە ئەڵێ بزانێ کە یەکێ وای لێبێ شت بەخشێ پێی خۆشتر بێ لەوەی کە شت وەرگرێ ئەوەی ترە و پار یعنی ئیمانی تەواوە ڕاست یعنی ئەمە یەکەم نایانزانی و لەبەرەوە من دەعوەتیانەکەین ئینشاڵڵا هەموومان کە بێن کاکە وەڵای خۆشە کە هیلاکە بی خۆشە کە هیلاکە بی دەرس دەڵێی تۆ هیلاکە بی بەڵام تۆ چ کاتێ خۆشە من زۆر هیلاکە بووم جاری وا بوو لە دەرس وتنەوە یعنی بە تایبەتی لە بیدایەتی تعلیمی قورئانەکە سلێمانێک بەڕاستی نە ئیجازە هەبوو نە شتە بوو ئەو کاتە زۆر هیلاکە بووم بەڵام دوای ئێستا کە ئینەکەی بینم بەرهەمەکەی بینم الحمدلله دەیان و سەدان ئەوان بوون مامۆستا یعنی وایە لە تۆ الحمدلله هەنی لە هەنش تەلە من زیاتر متابعەکەن ئەوان تەلەبە چۆن ئەڵێ تۆ وەکو پیاوێکە تێکاتە سەر خەتەکە ئەوان ئیشەکەکەن کوڕەکانی یکە ئەتر ئەمە ئەو پەڕی فەرحە و خۆشیە کە تۆ دەستی پێکرد مەترسە هەوڵ بە هەمووشی تەواو بێ هەموو شتێ تەواو بێ وەختەکەمان ئەڕا کاتێک ئەزانم ئێستا ئەوە ساڵێک و دوان و دە و ئێستا من نیو قەڕن عمرم هەیە ساسی خۆمەکە من چۆ 50 ساڵ ژیاوم لەبەرە وەختەکە ئەڕوا و بزانە متأکید بن تامی هەیە ومت ئەوە باسی ئەجر و پاداش مەکە لای خوای گەورە کەواتە نیەتێکی باش و عەزیمەت و ئیرادەیەکی باش هەیە ئیرادەوە هەبێ هەموو شتەکان لەبەر ئەڕوا ان شاء الله و وەقت بە زایع نایەن یعنی وەقت لە شتی سەیر و سەمەرە یعنی پەلە پەلەکە هۆڕێنی وازە جادە لەو داشۆڕا چاخانە بە سێ سعات و چوار سعات و پێنج سعات دانیشت ئەمە چی ئەمە بەڵێ کاک توریان ئێمە پێشوازی لە مانگی پیرۆزی ڕەمەزان دەکەین و دە ڕۆژمان ماوە ئینشاڵڵا ئەچینە مانگە موبارەکەکەی ڕەمەزان وەک ئەزموونی جەنابت یان وەک ئەوەی خوێندتەوە لە سیرە و لە قورئان و لە سوننەیا ئێمە چۆن پێشوازی لە ڕەمەزان بکەین چی بکەین لە ڕەمەزانە دەستکەوتێکی زۆر گەورەی مەعنەوی و خێری بۆ خۆمان دەستەبەر بکەین ئەو پڕۆژە خێریانە چی ئینسان لە ڕەمەزانە ئەنجامی با باشە. دەست خۆش بێ تەبعەن بە نیسبەت ڕەمەزانەوە ئەوانەی کە ڕاهاتوون هەموو ساڵێ بە ڕۆژووە بن هەر لە مناڵیەوە ئەوە خۆخوایانە ڕەمەزان زوو بێت و ئەڵێ اللهم بلغنا رمضان حتا کەنێک کەس واڵێ ئەوانەشی کە ڕۆژوو نەبوون خۆمان ئەیبینی لە خەسخانەوانە زۆر بەلایانە قورس دنیا گەرمە ڕۆژ درێژە ئەوەنە سەعاتە من وتم وڵی کە مناقشمەکە لەگەڵ دکتۆرەکان من لەوەتی بە ڕۆژوو بم بیرم نەکردۆتەوە سەعات ڕەمەزان و بیریش نەکردەوە کە تینومەیە تینو نابێ لەبەرەوە تەوەکل علی اللە و دەست پێ ئەکەین لەبەرەوە ئینسانە بەم نەفسیەتەوە استقبالی ڕەمەزان کە و متأکید بێ ڕەمەزان مانگی خێر و بەرەکەت ڕەمەزان شتی سەیری تایە خۆتە زانی لە ڕەمەزان ئیش کەم بێتەوە حتا مەسەلی حتا عیادە بازاڕە مشتێک کەم بێت باسی ئێستای کۆرۆنا ناکەم مشتێک گۆڕا کەچی لەو مانگایە زۆرترین پارە دەسەکەێ من خۆم بەسەرم یەتە مساڵە لەو مانگایە زیاترین لە بەخشی زیاتر ئەچێتە شوێنی نازانم سڕەکەی چییە زۆرترین دڵخۆشیت هەیە یعنی حسابی مادی بکەی تۆ کەمتر عیاداکەی تۆ کەمتر چی بۆ خەستەخانە کەمتر چی بۆ بازار کەمتر کەسابەتەکەی کەچی نازم بەرەکەتی تێکەی منەوە خۆم یعنی چۆن چەند ساڵە بینم و خێری زۆرەکەی کەچی پارەکە خی گەورە قەراری هاوە کە فەرمێ يمحق الله الربا ويربي الصدقات ڕیبا بە نەزەری مادی پاراخە لەسەری سەدەقا لێی کەم بێتەوە بەس خۆی بەعکس خوای گەورە ئەویان لەناوە بە ئەمیان بەرەکەتی تێخا کاتە ڕەمەزان ئەبێ بزانین مانگێکی بەرەکەتە ڕەمەزان تەنها مانگی ڕۆژوو نییە بەڵێ ڕۆژوو ئەساسی ڕەمەزانە بەڵام ڕەمەزان مانگی قورئانە مانگی سەدەقەیە و مانگی خێر و خێراتە و مانگی لایەنە کۆمەڵایەتەکان ئەوە ئەمساڵ کۆرۆنا لێ تێکگاین بەس مانگی تەراویحیشە بیرمان نەچێت کە شەو نوێژ خۆشی ڕەمەزان دوای کە ڕۆژەکە دەشکێنی تەراویحەکەی ئینجا چی شەوان سەردانی ماڵی خزم و بەسەریان دەکەیتەوە لە بینەکەشیا خێرەکەی و ڕۆژەکەشی شەوەکەشی قورئان ئەخوێنی بە تایبەتی لە دە شەوی ئەخیرە بەڕاستی ڕەمەزان مانگێکی بەرەکەتە خوای گەورە کە داوامان لێکا بە ڕۆژوو بین یە مباشرەتەن داوامان لێکە لە ڕێی پێغەمبەرەوە نییە صلی الله علیه وسلم ولا هەم لە ڕێی پێغەمبەرە بەس خطابەکە فەرمێ چی یا أيها الذين آمنوا كتب عليكم الصيام ناڵێ يا أيها النبي قل یان قل للمؤمنین یەکسەر مباشرەتەن خطابەکە بۆ مسلمانانە كتب عليكم الصيام کە فەرمێ كتب عليكم هەنێک کەس هەبوو یەک دوو ساڵ پێش فێر بووم وەڵا ڕەمەزان فەرز نییە و نازانم ئەم قسانەی کە ئێستا باسمان کرد وتمان نازانم یعنی تێناگەم بۆ بە یەکێ بەرامبەر دههزار زانا قسەکەیم ڕاست بێ قسەکان ڕاست بەرحاڵ قورآن زۆر بە ڕاشکایی باسی فەرزێتی قورآنەکە فەرزەتی ڕەمەزانەکە فەرمیاوە الذين آمنوا كتب عليكم الصيام كتب فعلەکە فاعلەکەی باس نەکراوە پێوتێ مبني للمجهول ئەمە بۆ حاڵەتێکە بێ قورسیە گەێنێ وعليكم حرفی جەڕی عەلاشی بەکارێناوە یعنی ئەمە کارێکی گرانە بەڵام کەما كتب على الذين من قبلكم نەبێ بەراتە قورس نێ بە شەریەت پێش تۆش بە ڕۆژوو بوو یعنی ئەزمون کراوە ئەزمون کراوە تۆ خەڵک نەمردووە و هیچی لێ ناتوو بڵێ بە هیچ شێوەیە گەر باسی بە ناحیە طبەکەی مەجالە بە حەزەکەم ئاماژەی پێ بم کە ئەو خەڵکی هەنە قساکە كتب عليكم كما كتب على الذين من لعلكم تتقون ڕاستی ڕۆژوو یعنی بۆ تەقوایە تەقواکەشی بە مطلقی باس کردووە لعلكم تتقون نەیتۆ تتقون الله یان تتقون الدنيا تتقون خۆتانە پارێز لە عەزابی خوا خۆتە پارێزی لە نەخۆشی خۆتە پارێزی لە ئەو شتانەی کە گوناه ڕۆژەکە خۆتە ئەشکێنی پارێزی. لە گوناح خۆتە پارێزی ئەمی پاراستنە بە موتڵەقی چون بەڕاستی ڕۆژوو موتڵەقی خۆ پارێزی تیایە. بەڵێ. بە نسبە ناحیە طبێکیەوە ڕۆژوو بوون سوودەکانی بەڵێ. نا سوودەکانی یان سوودەکانی جاری پێش هەموو شتێک خوای گەورە فەرمی فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر ئەوانە عوزریان هەیە کە نەخۆشن یان لەسەر سەفەرن تەنها پێ نەخۆشەکەشی پێش سەفەرەکە دانا چکون نەخۆش شتێکە بەدەست ئینسان خۆی نیە خوای گەورە توشیەکە بەڵام سەفەر دەرەجەی دووەمە لە لە عوزرەکە چون توانی بیکەی نەیکەی و و لەوانەیە ئاسانتریش بێ بە ڕۆژووی لە سەفەرە وە لەو دوای ئەفەرمێ وأن تصوموا خير لكم کەواتە یەکەم خطاب و فەرزیەتی ڕەمەزان بۆ یەکێکە کە سەحەتی تەواو بێ ئەو مسلمانی کە سەحەتی تەواوە ڕەمە ڕەمەزانی لەسەر فەرزە ئەوەی سەحەتی تەواو نەبێ مەجالی هەیە بیشکێنێ ئیتر ئەویش تەفاسیلی تیایە کەواتە ئەوەی کە سەحەتی باشە دۆزراوەتەوە بە هیچ شێوەیەک ڕۆژوو نابێتە خراپی گورچیلە یان دڵ یان جگەر یان چاو یان هیچ ئەندامێک لەشی ئینسان بە پێچەوانەوە ڕۆژوو ئەمەە قسەی عاتفی نییە قسەی سەر مامۆستایە لەسەر منبەر بە عاتفی بیڵێ یان شتێکی خوێنێت ئەمە من ئەم شتانەکەەوە باسەکەم تا پێشەوەی پێش بەلای جەناب ئمڕۆ هەر لە ئەبحاسم تێکرد تیاتی بەحسی 2020 تەسەوەر کە مانگێ لەوە پێشە بەحسی 2020 تایە بەحسی 2019 ناڵێم دەیان ئەڵم سەدان بەحس هەیە بەحسی علمی طبی عالەمی کراوە مسلمانیش کردێتی مەسیحش کردێتی بەسەر ڕۆژوو بەسەر ڕۆژوو و بیزات ڕۆژی ڕەمەزانیش چون ڕۆژوو جۆری زۆرە سا ڕۆژووی وا هیوا هەیە مەسەلەن ڕۆژ بە چوری ناخوای وایە بەس ئاوە خواشتی تر ناخوای وایە ڕۆژێ دینە جیاوازەکان بڵێ هەیە هەم دینە جیاوازەکان هەم بەکارێنە طبیەکەشی زا چکون سنتەر هەیە بە ڕۆژوو خەڵک عیلاجەکە بەشەنێ ڕۆژەکە ڕۆژی ڕەمەزانی خۆمان بێ من بەسم ڕۆژی ڕەمەزان خۆیەتی هەر ڕۆژی ڕەمەزان چەندها بەحسی ئێستا ئەم ڕۆژی ڕەمەزانە ئینسان بە ڕۆژوو ئینسانی صحیح ساخ نەخۆش نا مەجالە باسی نەخۆشەکەش دەکەین ئینسانی ساخ ئەم ڕۆژی ڕەمەزانە ئەبێتە هۆی چاکردنی جیهازی مەناعی خڕۆکە سپیە بە سوودەکانی کە ئیسفادەی هەیە بۆ مەناعەتی لەش بالمناسبە لە کۆڕۆنا دەنگۆیەکێ وەڵا ئەبێ ئاو زۆر خۆیتەوە بە ڕۆژ و خراپە و لەوانەیە داوا بکرێت لە لە یەکینی فەتوا چی پێڵێن لژنەی فتوا لژنەی فەتوا و بەشکم و حتا لە مسڕوانە داوا لە ئەزهەر بکرێ و ئەم ساڵ بە ڕۆژوو نەبن ئەمانە هیچ ئەساسێکی عیلمی نییە هەتا ئێستا هیچ بەحسێکی عیلمی تا ئەم لەحزەیە باس نەکراوە کە کۆرۆنا پروپاگەندە و دیعایەیە. لە زەمانی کۆرۆنایا زەرەر بێ بە ڕۆژوو بی. پێت ئەڵێم بەحسەکان بەردەوامە. لانی چۆن جاری وایە ئەو عولەمایانە ئەو زانستە نەخۆ لە ناحیەکی دینیەوە نایکەن لە ناحیەکی عیلمی بەحتەوە ئەیکەن. بەڵێ ئاماژەت بە خڕۆکە سپیەکان کرد. بەڵێ خڕۆکە سپیەکان بەقوەتە بێ هیمۆگڵۆبین زیاکە سەیریکە کۆلسترۆڵ کەمە بێتەوە شتە خراپەکە. LDH کە خراپەکەی کەم بێتەوە بەس HDL زیاکە کاڵە کۆلسترۆل باشەکە زیاکە و چەندین شتی کەوانی کە بڵین کە خەڵک لێ ترسێ کەمەکە زیاک ئەوانی تر زیاکە ئیزافەتەن ئەبێتەوەی کارکردنی دڵ باشکە ئەبێتە هۆی کارنی گورچیلە باش بێت سوڕی خوێن هیوایە کاکە تۆ چۆن ئەو ناخ بەڵێ سوڕی خوێن تۆ ئەو ناخۆی تۆ گورچیلە بەعکسەوە ئەو گورچیلە چڕ بێت اینجا خاڵێکی تر. نیزامی هۆرمۆنی لەش چاکەکە. لەش چەندین هۆرمۆنی تیایە. ئەم هۆرمۆنانە شەبەکەن بە ناوێکە، یەکێ کەمەکە، یەکێ زیاکە، ئەو تەسیرکە سەر ئەوی تر. هەنێ هۆرمۆنمان هەیە بیناکەرن، هەنێ هۆرمۆن هەیە ڕوخێنەرن. ئەم هەنێ هۆرمۆن ڕێک ڕێکەکاتەوە بە شێوەیەک کە نیزامی لەش بیکاتەوە. بۆ نموونە کە ئێمە کە هەموو ڕۆژێ سێشەمە نان ئەخۆین بەیانی و نیوەڕۆ ئێوارە تەقریبەن لەش ڕاهاتووە بە سەعاتی پێڵێن سەعاتی بایۆلۆجی. لەشی ئێمە سەعاتی بایۆلۆجی تیایە سەعا هەش فێر بووە مەسەلەن من نانی بەیانی بخۆی من مەسەلەن بڵێن حەوت حاڵە بڵێن فێر بوو حەوت و نیو ئینسۆلین ڕێژێ چونکە زایەم کاتە من نانەخۆم بەڵێ تۆم ڕۆژەوە وەلو ئەم کەرت ئەم کۆرۆنا میتێگا بڵێن کۆرۆنای لێ دەرکە بەڵام کاک تۆ بیتە ڕەمەزان حەوت و نیو ئینسۆلینەکەی خۆی ڕێژێ بەڵام هیچیش نییە خواردنیش نییە کەواتە چی کرد خواردنی پارشێوەیە خواردوتە کە لێش خواردوتە ئینسۆلین ڕێژراوە ئەو کاتە ئەو کاتەش ڕێژاوە تۆزێک ڕشتووە ئێستا تۆزێک ڕێژەیە لەسەر حساب کۆنەکە بەڵێ کەواتە چێکە زیاترین گلوکۆزە خاتە ناو یعنی گلۆکە کۆ سەرفەکە ئەڕوانی ڕۆژ تۆزە ئینسولین ڕێژە هیچ خواردن نییە کەواتە کارێک هاتە سەر عملەتی گلوکۆز بڕۆ چیەکە پێویستی بە گلوکۆزە چێکە ئەچێت سەر جگەر شتێکی پێتن گڵایکۆجین هەچی گڵایکۆجینەکانە سەرفێکە واتە مەخزەنی شەکر لە جگەرە تەواوکە. دوای ئەوە مادەیە هۆرمۆنێکی تر ڕژێ پێوتێ گلوکاگۆن لە پەنکریاسەوە ڕژ ئەمە عەکسی ئینسۆلین ئەمە هەر بە ڕۆژوو بوونەکە ئەمە هەلەکە خۆی ڕۆژێ ڕۆژانە ڕێژێ بەس ئەم تەنزیماتەکەی تێ وای لێت یعنی وەکو چۆن دەورەیەکی تەدریبیە بۆ لەشیەکەی ئەم گلوکاگۆنە نیۆرۆزیاکە ئەڕوا داوای گلوکۆزەکە گلوکۆز یعنی ئەو مادە شەکرەی ناو لەشە جگەر تیا نەماوە ئەم گلوکاگۆنە زۆر سێر ئەچێت سەر چەوری ناچێت سەر عەزەڵات تەبعەن عەزەڵاتیشە گلایکۆجین هەیە بە عەکسی هەنێ برسێتی و شتی ترە هەیە هەنێ هۆرمۆن هەیە تەسیرەکان سەر عەزەڵات زیاتر سامێکی عملاتەکەی دو عملات زەعیفە بێ ماسوەکانی ئەوە هۆرمۆنەکان تەسیر سەر عەزەڵاتەکەی وەکو ڕۆژوو نییە نە ڕۆژوو ئەچێ بۆ چەوری هەرچی چەوریە دەستی پێکا بە توانەوەی هەتا بەشی خۆی نەکا مادەیەکی تر دروست کا پێڵێن کیتۆن مێشک داوای دوای فترەی دوای عەسران دوای شەکرەکە ئەڵێ شەکر نەما کیتۆنی بۆ نێرێ تۆ بیست ئێسانێ کەس ڕێجیمە کاڵە ڕێژیمی کیتۆنەکەن بەڵێ بەڵێ کامەش کیتۆنی لەش زیاکە کە کیتۆنی لەش زیاکە جۆرێکە لە لەو ڕێجیمەی کە خەڵک بە دوای ئەگەڕێ بە هەر حاڵ تا کاتی بەربانگ ئەمانە ئیشی خۆیانەکەن لە بینایە چێ بێ ئاو کەم بێتەوە کە ئاو کەم بێتەوە گورچیلەکان ئاوەگرێتەوە لە مێنێ دەرێ پێویستم بە ئاو ئەمە زەرەر نیە بۆ گورچیلە ئەمە بریتیە لە تەنشیتکردنی گورچیلە ئاو ئەمژێ لە ڕیخۆڵەکانەوە ئاوی زیاتر هەرچیەک دی ئەو شێکاتەوە تۆ دیقەت بێ ئینسان لە کاتی ڕۆژوە کەمتر میزەکە تاوەتێک دنیا گەرم بیانتەوەن کە ئاوەکە نێتە ناوە لەگەڵی خۆشی هەنە مەوا دەهێنێ ئەم مەوادە لە ئەستا ژەهر نین پێویستە بۆ لەش بەڵام زیابوونی ژەهرە لەگەڵ خۆی هێنێتە ناو چیەوە لە ڕیخۆڵەوە بڵێن ئەیهێنێ بۆ گورچیلە بەڵێ جای تێنێت ناو خوێنەوە بەڵێ ئێتە خوێنە گورچیلە سەرفی ناکات چی لێکە ناچار جگەر بکەوێتە ئیش جگەر ئۆرگانێکی زۆرمە بۆ دروستکردنی هەنێ پرۆتین و هەنێ بەشی بەشی مەناعە و و هەنێ شت بۆ تەحلیلی شتەکان کەواتە جگەر لە ئیشایە مەشغوڵە دایمە یەکەم ڕۆژ دووەم ڕۆژ تۆزێک سستی ئیشەکە دوای سێم ڕۆژ کە بۆیە مهمە مانگێ بە ڕۆژووی دوای سێ دەست دەکا بە کار ئەم جگەرە وای لێیە ئیتر 24 ساعتە لە ئیستعدادایە تەشبیه نەبێت تۆ ئەگەر تۆ مەجموعەی عەسکەر هەبێت لە ناو معەسکەرێکا بن نە شەڕ هەبێ نە هیچ هەبێ دایانی هەر ورگ زلەکەن کاتی شەڕەکە هیچیان پێ ناکرێ لە بڕۆ جێش چیەکەن کاتی خۆی نازانم ئێستا ئەیان هێنا ئەیان بردن نەقلیان نەکردن خەندەقیان پێڵەکەنان پیان ئیشیان پێکردن تدریبیان پێکردن حتا ئێستا مانۆ ڕشتەکەن تدریبەکەن بۆ یەک جێشەکە نابێت تدریب بکە ئەم جگەرە یانزە مانگە پاڵی یاوەتەوە بە تاوەتوانێک کە زۆر خۆن پاڵی یاوەتەوە ئەم مانگە هەرەکەوێتە ئیش ئەکەوێتە ئیشەکەتر وای لێتر زۆر کارابێن تۆ بڵێ خێتە ڕاضە بان المهم چەندین دژە ئەنتیبۆدی دروستەکەن دژە تەن دروستەکەن یخە ناوخێنەوە واتە جیهازی مەناعی جایەک تر ئەوەی تر بەرزەکەنەوە. کەواتە کاک دکتۆر ئەم مانگی پیرۆزی ڕەمەزانە کە لە ڕێمانایە و دە ڕۆژتر پێیەکەین باشترین کارێک کە دژی کۆرۆنا دژی ئەم ڤایرۆسە ڕەنگە مەناعە بەرز بکاتەوە ئەم مانگی ڕەمەزانە بێ کە ئێمە یگرین. بێگومان وانەی کە نەخۆش نین ساغن باسی نەخۆشەکانیش حەزێکی ئەوانەی کە ساغن باشترین شت بریتیە لە بە ڕۆژوو بوون مەناعەت تەبعەن ئەگەر لە مانگە زیاتر بێ ئیتر لەش ڕایەت ئێستا سەیرکە ئێمە ئێمە وتمان سەعاتی بایۆلۆجیمان هەیە بە ڕۆژ سەعاتەوە نا بێ ئەوە بێ ئەوە بێ ئەوە تا ئێوارە شەو بێ بخەوین ئێوانەی کە دایمە شەو بە خەبەرن بە ڕۆژ نووستون مەسەن حەرەسن شتێکن یان لە زمانی کۆرۆنا لێمان تێکچووە جیاز سەعاتی بایۆلۆجیەکان عەکسە بێت شەی لێ بە ڕۆژ ڕۆژی لێ بە شەو نە بە نوکتەکەی ئەو برادەرە دوای مانگەکە کە تۆ هەر ئینسولین لە کاتی خۆیان هات و تۆش خواردن هەبوو یان نەبوو نازانم چی ئەڵێ کاکە ئەم برادەرە جیازی مناهینەکەی گۆڕیوە. بایۆلۆجیەکەی کە تۆ سەعات بایۆلۆجیەکەی باوای لێ بکەم هۆرمۆنەکان بە عەکسەوە بێ بەڵام تا ئەو خەریکەوە بێ تۆ مانگە تەواو بێ لەبەرەوە دەستەکەی تۆ بە خۆ کات ئیسفادە و کرد لەو فترێ ئیسفادە هەیە بۆ کەمبوونەوەی چەوری ئیسفادە هەیە و جەنابوت یەکە لەوانەیە کە گلوکاگۆنێکە ئەو هۆرمۆنەی گەوتم لە دوای نیوەڕۆ دەست پێکا زۆر ڕێژەی عەکسی ئینسۆلینە یەکە لەو شانەیە کە تەوەسوعی شەڕاینەکە ئەنجا ئەم گلوکاگۆنە چێت چەوری ئەو بۆری خوێنان دەرێنێ پاکەکاتەوە پاکەکاتەوە یانی ئەمە کە بۆ جەڵدە و بۆ زۆر ئیسفادەی هەیە زۆر ئیسفادەی هەیە یانی بۆ ئێمە یەکێک کە خوان الحمدلله جەڵتە و شتمان نییە ئەمە وامان لێکە هەموو ساڵێ تەسفیەکمانەکە ماخەتە سەرەوە بۆرەکان بۆری بۆرەکانی مێشکش فراوانەکە لە بەرەوەی مێشک پێویستی بە شەکرە داوایەکە ناچار فراوانێکە بۆی خوێنی زیاتر بۆ بچێ لامان کاتە گلوکاگانەکە زیاوەکە بۆیە ئینسان کە لە کاتی ڕۆژوە دوای عەسر سەری ئەشێ بداتەوە دوای ڕایە بە تایبەتی لە سەرەتای مانگی ڕەمەزانەوە سەرەتا ئەمە خراپ نییە ئەمە زۆر باش خاملە بێ بێهێزە بێ ئەمە چییە کو چۆن ئەڵێی کابرایەک هاتی ژەهرە لێی دەرێنێ ئیتر وای لێ لەشی شتە خراپەکان لەناو ئیشەکات خەریکە بەڵێ لەناوە خەریکی ئیشێکی سەیرە کە ساڵێکە نەیکردو یانزە مانگە ئەم مانگە خەریکی ئەو ئیشانەیە لەبەر بێتاقەتەکە هیچ خەمتان نەبێ ئەو بێتاقەتیە زۆر باشە خاڵێکی تر کە لە ڕۆژوو ئەیکا بریتیە لە سافکردنی مێشک وەک پێم وتی تۆ ئەبێ کە یتە مانگی ڕەمەزانەکە خۆتی بۆ ئامادەکی چۆن ئەڵێ وای ئەڵێ من کاکە نیەتی هەر مانگەکەم وێناوە ها ئەڵێ تۆ نیەتەکە وێناوە ئەو مانگە بە ڕۆژوە بی گەرمە دەفرە بارێ تاریک هەرچی کە تۆ بە ڕۆژوە بی لەبەرەوەی تۆ تەوەکل بە خواکەی خۆی گەڕش یارمەتیمانەوە هەم بینیمانە بە چای خۆمان هەرچی خەڵکاڵێ من تەمەڵم لە ڕۆژوەکە مای ڕەمەزانێ ئازا بێتەوە حتا هیوایە نەخۆشە پێڵی کاکە بیشکێن ئەڵێ بەخوا بۆم ناگیرێتەوە گەڵ خەڵکا خۆشە بی مانگی ڕەمەزان بەرەکەتێکی خاصی هەیە بەڕاستی بەرەکەتی هەیە پیرۆزترین مانگە و مەعلومە و شتە لەبەرەوە لە مانگی ڕەمەزانە کە پێڵێ بە ڕۆژوش مەبە هەنێ نەخۆشی هەر بە ڕۆژووە بێ ئەوەش طبعا ئەوە شتێکی شتێکی باش نییە مەبەستم لەوەیە کە تۆ یعنی ئەم مانگا ئیسفادە لە شتەکان لە شتەکە بڵێن ئەو خاوبوونەوەیە ئەو سەر ئێشەیە شتی خراپ نییە ئەو ئیسفادەی هەیە بۆ لەش خاڵێکی تر زۆر لە ڕەمەزانە شارتی پێ بکەم ڕەمەزان تەنانە نەخواردن و ئەو نەخواردن نییە بریتە لە ناحی ئیمانی و دڵی و هەروەها نەفسی حتا پیامبەر صلی الله علیه یەکی قسەی پێوتی بڵێ إني صائم ئەوە زۆر زۆر مهمە. بڵێ فێری سەبرە بی. ئێمە لەو سا باسی هۆرمۆنی گلوکاگۆن و ئینسۆلین و شتان ناکەین. ئەگەر تووڕە بی چیە بێ لە ڕەمەزانا زۆر خراپە. خراپە. حسابەکەمان لێ تێدەچێ. بەڵێ. چۆن ئێستا سەحاڵە کاکە بچنە ژوورێ نازانین خەڵک ئەچێتە دەرێ حسابەکە لێ تێگەین تۆ حسابەکە لەش تێگەی. حسابەکە تێدەچێت لە کاتی تووڕەیە ڕۆنڕۆنی تر ڕێژێ ناوی هایدرۆکۆرتیزۆن ئەدرینالین ئەندرینالین ئەمانە شتی ترەکەن ئەمانەش پێویستیان بە شەکر هەیە تەشەنوج دروستەکەن بە عەزەڵەکان هجومەکەنە سەر عەزەڵاتەکان کە توڕابی وتم گلایکۆجینی عەزەڵە ناهێنێ گلوکاگۆن ئەمە چی هێنێ عەزەڵەکانە زەعیفەکە لە زمنی عەزەڵەکان دڵە دەستێکا سەر دڵ دەستێکا سەر دڵ و خۆشی ئەو خەریکی حساباتی خۆیەتی یانی چۆڵێ تەشبیه نەبێ نەخۆشێک و عملات و کردومانە تۆ هەڵمان دڕیەوە مە خەریکین تۆ لە پرای بێ شتێک لێمان تێک بێ یەمی تێگەچێ ئیشەکە تێگەچێ کاتە ئیسفادە لە ڕۆژوەکە ناگرێ هەر لەبەرەوە ڕۆژوو خاڵێکی ترەوەیە ڕۆژوش ئیسفادەی هەیە بۆ زاکیرە و بۆ دەرسون یعنی من پار بیستم یعنی هەر مامۆستا خوا دەزان بە تۆ تێوەڵا گەر پۆلی شەشن سەعیتان بۆ ناکرێ بیشکێن ئەمە ڕاست نییە علمیان بە هیچ شێوەیەک ڕاست نییە ئینسان کە ڕۆژی بۆ نەگیرا ڕوخسەت هەیە بیگرێ بەڵام تۆ لە ئێستاوە ئەو گەنجانە وا بڵێ وەڵا کاکە لە کاتی ئیمتیحانە بیشکێنە من ڕاست نییە بە عەکسەوە لە کاتی ڕۆژووە مش سافە سەعی زیاترەکەی بەس تۆ بزانە کاتەکان هەڵبژێرە تۆ مەچۆ سەعاتێک مایە بۆ ئێوارە سەعی بکەی ئەو کاتی سەعی نییە و کاتە بەیانی زوو سەعیەکە بکە نیوەڕۆ بخەوە کاتە بێت تۆ تەنزیمی کاتەکان بکەی باشترین ئیسفادە ئەکەی لە لە ڕۆژوە بۆ مەناحی زهنی و فکری و نەفسیش. حەتا کە تۆر لە یانی خواناسان یانی زۆر جار کە کەمیان خواردووە فکریان پاکتر بووە هۆشیان باشتر بووە یعنی ئایا زۆر خواردن ئەبێتە هۆی مانووبوون و یعنی تەمەڵی و یا نەتوانین و یا خەواڵووی بووین و ئەوانە بۆ دروستیە کات یعنی و حاڵەتە بۆ دروستەکە مەسەلەی هۆر... یەکێک زۆرە خوات مەسەلەی هۆرمۆنەکانە کە تۆ زۆرە خۆی ئینسۆلین زۆر ڕێژێ چۆری دروستەکە یعنی خوێن سوڕی خوێن سوڕی خوێن خاوە بێتەوە هەموو شتێک ئەگۆڕێ لەشە هەر فعلەن ئەوانەی کە تۆ سەکە زۆریش خوا خەوی لێکێ سەعی بۆ ناکرێ خۆتڵی پیاوچاکان توانە زۆر خۆ بۆی شەو توانین شەو نوێژی بکەی بۆی توانێ ئیش بکەی هەر خۆی زۆر خۆری شتێکی باش نییە بالمناسبە ئێستا شتێکی تر هەیە جۆرە ڕۆژوێکی جگە لە ڕەمەزان لە عالەمە کرێ یانی لە هەنە سەنتەرێکە پێڵەن 5 2 بەڵێ یعنی پێنج ڕۆژ بە ڕۆژوومە دوو ڕۆژ بە ڕۆژوو بەلا ئەمە شتێک عیلاقەی بە سوننەتەوە نییە بەڵێ طبعا لە سوننەتیشا هەیە ڕاست ئەلەگەر تۆ بتەوێ سیحەتە باشە ئینجا ئەڵێ چی ئەبێ فایڤ تو چی ئەڵێ بەلای کەمەوە بێ 16 بۆ 18 سەعاتیش نەخۆی ڕێک بە ئەڵێ بێ لە ڕۆژیشا بێ. سبحان سەهێ لێرەی کە ئەڵێ من وڵا شەو لە بانگ ئێوارەش ناخۆم تا بەیانی شان سەعاتم حسێب کردو نابێت چون هۆرمۆنەکان شەو باسمان کرد جیاوازە جیاوازە لەوەی ڕۆژ زۆر زۆر جیاوازە دوو شتی جیاوازن ئەڵێ بێ 16 سەعات بۆ سەعات ڕۆژوی ڕۆژەکەی خۆمان و ئەبێ لە ڕۆژی شابێ و نەش خۆت پی زۆر بەڵێ خەوی کەم بێ لە هەفتەیەکە پێنج ڕۆژەکەی تر هەموو شتێ بخۆ لەو دوو ڕۆژە هیچ نەخۆی ئەڵێ بەس بە دوای کشانە بێ یعنی چی بکە یعنی دوو شتەوە پێشنەوە بڕۆژن سبحان الله کاتور گیان حەزمانەکە دانیشتنەکە زۆر زیاتر وایە بەڕاستی زۆر زۆر پڕ معلومات و پڕ ئیمان و پڕ جەوهەر بوو زۆر زۆر سپاسی جەنابتانەکەین دەستخۆشی زۆر زۆرمان هەیە بۆ دکتۆر دیاری ئەحمەد قەساب ڕاوێژکاری نەشتەرگەری گشتی کە بەڕاستی کۆمەڵە باس و خواسێکی زۆر زەڕور بۆ پێش مانگی ڕەمەزان و بۆ ئەم نەخۆشی و درمە جیهانی کۆرۆنا کە هاتووە بۆ هیمەت و مقاومەتی دەروونی ئینسانی ئیماندار کە چەند بەهێز بێ بەرامبەر هەموو کارەسات و هەموو شتێک و وە بزانین کە قەدەری خوا لە پێش هەموو شتێکەوەیە و قەدەرەکان نەخشە کێشراوە بۆ ئێمە و ئێمە پیادەی قەدەری خۆمان ئەکەین بە ئیختیاری خۆمان ئەمەشە واگەیەنێ کە بەڕاستی هۆکارەکان ئەگرینە دەست و و بە هۆکارەکانا ئەڕۆین و بەڵام هەمیشەش چاومان لەوەیە کە خوای گەورە ڕۆژێکی دیاری کردووە بۆ ژیانمان و ڕۆژێکیش بۆ کۆتایی هاتنمان و و مانگی پیرۆزی ڕەمەزانیش ان شاء اللە زیاتر لە خزمەتی بەڕێز و خۆشەویستا بین و زۆر زۆر سوپاس کاک دکتۆر گیان دەستخۆشی بۆ جەنابتان تا بەگەیشتنێکی تر ئازیزانم خوای گەورەتان لەگەڵ سبحان ربک رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته خواتان.